كهانما رحيم رشيدي با اواكي راست راست ويدي قلمة با رحيم دمعتا باش با داوي مزيد اسويتي بكرسم داوي زانياري لسر لدور هرشين امريكاي جبو هرشي كرنا سر سوريا چنا بله یو کاته تن باش یو د ځانن با ریو براتی استای امریکا یا سروک ترامپ به ناصرا وک خواستکان خو و بلینکان خو جبه جدا کافیاوی چی راستګویا له همبر او بلینانای ک لا چی برچی هل بجارنی سروکاتی 2016 دا با خلککی خو و بدندرانی دا بو بشی چی حولی دا او بشی زوري او دا خوازیانه جبه جب ک لګل او ترامپ بەبەردەوامی پێی وایە چوونی سپای وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ عێراق و دەستێوەردان لە کاروباری سوریەش بە جۆرێک لەگەڵ ڕوانگەی سەرۆک ترامپ ناتەبایەوە یەک ناگرێتەوە ئەو لە ڕابردوودا وتی کە هێزەکانی خۆی لە سوریا دەکشێتەوە ئەمەش بۆ زەخت و گوشارخستنە سەر هاوپەیمانەکانی خۆی بوو لە هەرێمەکەدا بۆ ئەوەی ڕۆڵێکی کاریگەرتر بۆ چارەسەرکردنی قەیرانی سوریە بلەیزن بابەتی سوریە لە ماوەی 5 ساڵی ڕابردوودا بەگشتی و لە 1 ساڵی ڕابردوودا بە تایبەتی بابەتێکی گەرم و گوڕ بووە ئەوەشی کە پەیوەندی بە لێدوانەکانی سەرۆک ترامپەوە هەیە لە ماوەی 48 کاتژمێری ڕابردوودا بریتی بوونەوەی کە واشنگتۆن مکوڕە کە لەگەڵ هاوپەیمانەکانی بە تایبەتی بریتانیا و بە تایبەتی تر فەرانسا گورزێکی سەربازی لە ڕژیمەکەی ئەسەد لە سوریا بوەشێنن بەلە بەرچاوگرتنی ئەوەی کە پێشتر هۆشداریاندا بوو کە نابێت چەکی کیمیاوی و کۆمەڵکوش بەکاربێنن ئەگەر ئێستا چاوەدێران ئەنیستیتوکان و شرۆڤەکارانی کاروباری ڕۆژهەڵاتی ناوەڕاست بەگشتی و سوریەش بە تایبەتی دەڵێن ئەگەر ترامپ گورزێکی کاریگەرتر لەوەی پێشوو لە بنکە سەربازیەکانی ڕژیمی ئەسەد نەوەشێنێ ئەوە دیارە هیچی نەکردووە خاڵێکی دیکە کە زۆر یارمەتی دەکا بۆ ئەوەی کە سەرۆک ترامپ کاردانەوەیەکی خێراتری لە هەمبەر ئەو ئاڵوگۆڕانە هەبێ دەست بەکاربوونی جان بۆلتۆن باڵوێزی پێشووی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە نەتەوە یەکگرتووەکان و ڕاوێژکاری ئێستای ئەنجومەنی ئاسایشی نەتەوەیی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکایە کە ئەوڕۆ یەکەمین ڕۆژی دەست بەکاربوونیەتی لە کۆشکی سپی ئەو لەسەر ئەو باوەڕەیە کە دەبێ هێزی سەربازی بەکاربێنن بۆ یەکلاکردنەوەی کێشەکان یا ئەمریکا بەردەوام بژاردەی سەربازی لەسەر مێز دابنێ کۆی ئەمانە پێمان دەڵێ کە لە ماوەی کورتی ڕابردوو ڕەنگە چەند کاتژمێری داهاتوودا ئەمریکا و هاوپەیمانەکانی بە تایبەتی لەگەڵ فەرانسا و ئیسرائیلیەکانی گورزێکی چڕوپەڕی پەیکەری ڕژیمەکەی ئەسەد بوەشێنن و ئەمەش بەجۆرێک بەلێ ڕەحیم من دەست پرسەوەیەکی تەفگەم کۆ پێنتاگۆن لەسەر گوتیەک و لەسەر دەریا سپیا ناوەڕاست هەروەسا دەست بە جمۆجۆڵێکی دی هەروەسا پێنتاگۆن ژێ ڕاگەهاندیە کۆ ئەفە ئامادەینە بڕیارە دۆنالد ترامپ جێبجێ بکەین لێ دێ نەهادا ئەمریکا لێ واشنگتۆنێ هەروەسا پێنتاگۆن چ بڕیارێک دایە کۆ چۆ ئامادەریە کریە یان ژینە بله بۆ ئاگاداریتان دوێنێ سەرۆک ترامپ لە کۆشکی سپی و لە ئۆفیسەکەی خۆی لە نووسینگەی تایبەتی خۆی لە نێو کۆشکی سپیدا لەگەڵ فەرمەندەر و بەرپرسانی سەربازی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ تاووتوێکردنی ئەو بابەتە کۆ ببووەوە پێنتاگۆنیش پێشتر کە میری قەتەر لێرە بوو ماتیز وەزیری بەرگری وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ڕایگەیاند کە ئەوان بژاردەی سەربازی تاووتوێ دەکەن ئەمڕۆش پێنتاگۆن و وەزیری بەرگری ڕایگەیاندووە کە ئەوان هەموو ئامادەکاریەکیان کردووە لە بیریشمان نەچێت کە تویتێکی کردووە چەند کاتژمێرە بەر لە ئێستا سەرۆک ترامپ کە دەڵێ موشەکەکانمان زیرەکن و چاوەڕێ بکرد کە لە پەیکەری ڕژیمەکەی ئەسەد و لە بنکە سەربازیەکانی بکەوێت دیارە ڕووسیەش بە جۆرێک وڵامی داوەتەوە دەڵێ با ئەو ساروخ و موشەکانە لە ڕاستیدا بەرەو تروریستەکان چندەک بەرەو دەوڵەتی شەرعی سووریا کە لە ڕوانگەی ڕووسیاوە دیارە ئەو دەوڵەتە شەرعیە و لە ڕوانگەی واشنگتۆنەوە دەوڵەتێکی مرۆڤکوژە کە ڕەحم و بەزەی بە خەڵکەکەی خۆشی دانایەتەوە
بله رحیم آیا نوندین میدیایی چا بحثی وان هرشان سروکین ترامپ دیکن؟ بله ناوەندە میدیاییەکان و هێندێک لە بەرپرسانی باڵای واشنگتۆنی ئەوان پشتڕاست کردووەتەوە پاش بەدواداچوونی کوردستان تی وی کە لە دوو ڕۆژی رابردوودا فڕۆکە بۆمب هاوێژەکانی ئیسرائیل بە ڕەزامەندی پنتاگۆن و کاربەدەستانی واشنگتۆن بنکەیەکی سەربازی ڕژیمەکەی ئەسەدیان لە سووریا بۆردمان کردووە. ئەوەشی کە لێک دەدرێتەوە دەیانەوێت بە جۆرێک لە جۆرەکان ئەو هیلالی شیعی کە باس دەکرێت کە بە مەودای پتر لە 2000 کیلۆمەتر ئێران دەیەوێت ڕێڕەوێکی ئارام پێک بێنێ بۆ ئەوەی ساپۆرت یا لە ڕاستیدا کەرەستەی چەکداری و کەلوپەلی لۆجستیکی بگەێنێتە ڕژیمی ئەسەد و حیزبوڵڵای لوبنان و ئەوانە. ئەوان پێیان وایە ئێران ئەو ڕیسکە ناکا چونکو سەتەلایتە زیرەکەکان و لە ڕاستیدا وێنە و دیمەن دەگوازنەوە و ئەوە مەترسی و تێچوویەکی زۆرتری بۆ تاران هەیە، بەڵکو ئێران حەول دەدا پتر لە ڕێگای ئاسمانەوە یارمەتیەکانی خۆی بگەێنێتە سووریا، بگەێنێتە حیزبوڵڵای لوبنان. بابەتێکی ئێستا لە چەند ڕۆژی رابردوودا زۆر بە وردی قسەی لێ دەکرێت و کارناسان قسەی لێ دەکەن ئەوەیە کە دەبێت بە جۆرێک لە جۆرەکان ئاسمانی سووریەش نائەمن بکرێت بۆ ئەوەی ئێران نتوانێت ئەو پێداویستیانە بگەێنێتە سووریا و ڕێکخراوە تروریستیەکان. ئەو کاردانەوە چەکداریانەش و بردمانکردن جاچ لە ڕێگای موشک و ساروخەوە بێ یا بردمانی فڕۆکە جەنگیەکانەوە ئاماژەیەکە بۆ دەرخستنی ئەو ڕاستیەکە ناوەڵەن ئێران مرامەکانی خۆی جێبەدات. بەڵێ ڕەحیمێ ڕەشیدێ لە واشنگتۆن تت گەلمەدا بۆی گەلەک سپاز ژی بۆ زانیاریێنتە. بەڵێ دکتۆر، دەگەڕێینەوە لای بەڕێستان ببوورە کەمێک ڕامانگرتی دکتۆر. وەکو بینیمان کە پەیامنێرمان ڕەحیمی ڕەشیدی ئاماژەی بۆ ئەوە کرد لە ئەگەرێکی وەهایە تێڕوانینی بەڕێستان لەسەر ئەوە وەربگرم کە دۆنالد ترامپ بۆ بەسەربردنی ئەو بەڵێنەی کە بیباتە سەر ئەگەر بێت و ئەگەرێکی وەها ڕوو بدا هێرشەیەکی سەربازی بۆ سەر ڕووسیا ئەنجام بدات و لەگەڵیشیا ئەو هێرشەی کە بۆ سووریا ئەنجامی دەدا کاردانەوەی ڕووسیا لە بەرامبەریا بێگومان تون دەبێت. بۆ ئەگەرێکی وەهایە کە ڕوو بدا تێڕوانینی ئێوە چییە بێت؟ من پێم وایە ڕووبەڕووبوونەوەی سەربازی و ڕووبەڕووبوونەوەی تون بۆ بەرژەوەندەکان لە نێوان ڕووسیا و ئەمریکادا لە حاڵەتی ئێستادا ڕوونادا، چونکە ئەوەی ئەمریکا مەبەستێتی و ئەمریکا بە گەورەی گرنگ بگەڕێنێتەوە دەستی خۆی بە کارمەحیم و تێڕوانینەکانی ئەوانن کە ئەو ئاراستێن کە ئێمە شتێگەشتنمان لێرە بووی هەیە.